انا لله و انا الیه راجعون. شهادت کوشتنی قاسمی سولێمانی فەرماندەی گشتی سوپای قودس، کۆماری ئیسلامی ئێرانی هەژاند. کاردانەوەکانی نێو ئەو وڵاتە هەڕەشەئامێز بوون. بەرپرسان و هاوڵاتیانی بەجارێ خرۆشاون و چاوەڕوانی کاردانەوەیەکی گەورە لە تۆڵەی سولێمانیدا دەکرێت. لە کاژمێرەکانی سەرەتای ڕووداوەکەدا سوپای پاسدارانی ئێران کوژرانی قاسمی سولێمانی پشتڕاست کردەوە و وتی، سەردار قاسم سولێمانی دوای تەمەنێک جیهادکردن، بەرەبەیانی ئەمڕۆ لە هێرشی هەلیکۆپتەرەکانی ئەمریکا بۆ ئۆتۆمبیلێک لە بەغدا لەگەڵ ئەبو مەهدی موهەندیس کوژراوە. دواتر ڕابەری باڵای شۆڕشی ئیسلامی ئێران بە بۆنەی کوژرانی قاسم سولێمانی و هاوڕێکانی ڕاگەیەندراوێکی بڵاو کردەوە و ڕایگەیاند، بە ڕۆشتنی قاسم سولێمانی کارەکانی و ڕێگەکەی ناوەستێت و داناخرێت، بەڵکو تۆڵەیەکی توند چاوەڕێی ئەو تاوانبارانە دەکات کە دەستیان بە خوێنی ئەو و هاوڕێکانی دیکەی ڕووداوەکەی شەوی ڕابردوو پیس کردووە. عەلی خامنەیی لە ڕاگەیەندراوەکەشیدا سێ ڕۆژ ماتەمینی لە ئێران ڕاگەیاند. هاوکات حەسەن ڕوحانی سەرۆککۆماری ئێران لە یەکەم کاردانەوەی بۆ کوژرانی قاسمی سولێمانی وتی، بێگومان گەلی گەورەی ئێران و گەلە ئازادەکانی دیکەی ناوچەکە تۆڵەی ئەم تاوانە قێزەونە لە ئەمریکای تاوانبار دەکەنەوە. سەرۆکی پەڕلەمانی ئێرانیش وتی، ئەمریکا بە ناژیرانە قاسم سولێمانی کوشتووە و دەبێت باجی ئەم کارەی وەربگرێت. عەلی لاریجانی سەرۆکی پەڕلەمانی ئێران بە میدیاکانی وڵاتەکەی ڕاگەیاند، لەناو خەڵکی عێراق و ئێراندا حەساسیەت بە ئەمریکا هەیە و بەم ڕووداوەش ئاڵۆزییەک لە ناوچەکە دروست دەبێت کە ئەمریکا لێی بەرپرسە. من در طول این 36 7 سالی است که ایشون رو میشناسم همیشه این ویژگی درش. ئەمیر حاتەمی وەزیری بەرگری ئێران لەبارەی کوژرانی قاسمی سولێمانی ڕایگەیاند، بە توندی وەڵامیان بۆ ئەو تاوانە قێزەونە دەبێت و هەرچی دەستی لە کوشتنی سولەیمانیدا هەبێت باجەکەی دەدات. وەزیری بەرگری ئێران نووسیویەتی، ئەم تاوانە دڕندانەیە بەڵگەیەکی ڕوون و ئاشکرای پشتیوانی ئەمریکایە بۆ تیرۆر لە عێراق و ناوچەکەدا. وەزیری دەرەوەی ئێرانیش بە توندی سەرکۆنەی کوشتنی قاسم سولێمانی کرد. جەواد محەمەد زەریف وەزیری دەرەوەی ئێران لە تویتەر ڕایگەیاند، چەپەڵی و گەمژەیی هێزە تیرۆرستەکانی ئەمریکا لە تیرۆرکردنی سولێمانیدا بێ گومان درەختی بەرگری لە ناوچەکە و جیهاندا بەهێزتر دەکات. وەزیری دەرەوەی ئێران جەخت لەوە دەکاتەوە، کۆماری ئیسلامی ئێران تەواوی هەوڵە سیاسی و یاسایی و نێودەوڵەتییەکانی خۆی بۆ جێبەجێکردنی بڕیارەکانی ئەنجومەنی باڵای ئاسایشی نەتەوەیی بۆ وەڵامدانەوەی ڕژێمی تاوانبار و تیرۆرستی ئەمریکا لەبارەی ئەو تاوانە ئاشکرایەوە دەخاتە گەڕ. زەریفی ئاماژەی بەوەش کردووە، هەنگاوە تیرۆرستانە نێودەوڵەتیەکەی ئەمریکا بە ئامانجکردن و تیرۆرکردنی ژەنەڕاڵ سولەیمانی، کاریگەرترین هێز لە شەڕی دژ بە داعش، بەرەی نوسڕە، ئەلقاعیدە و هێزە هاوشێوەکانیان، مەترسییەکی زۆر گەورەیە و پەرەسەندنێکی گەمژانەیە. زەریف ڕاشیگەیاندووە، ئەمریکا بەرپرسیارەتی هەموو دەرەنجامێکی پلانگێڕییە خراپەکەی هەڵدەگرێت. وتەبێژی سوپای پاسدارانی ئێرانیش ڕایگەیاند، ئاهەنگی ئەمریکییەکان بۆ کوشتنی قاسم سولێمانی ئاهەنگێکی کاتی دەبێت و زوو ئەو خۆشییان لێدەکەن بە شیوەن. ڕەمەزان شەریف وتەبێژی سوپای پاسداران ئاماژەی بەوە کرد، لە ئەمڕۆ بەدواوە سەرتاپای وڵاتانی ئیسلامی لە دژی هێزەکانی ئەمریکا دەکەنە گۆڕەپانی شەڕ. سەرۆکی لیژنەی ئاسایشی نەتەوەیی و سیاسەتی دەرەوەی پەرلەمانی ئێرانیش هەڕەشەی ئەوەی کرد کە مووشەکەکانیان دەگاتە 35 بنکەی ئەمریکا لە وڵاتانی ناوچەکە. مجتەبا زولنور ئاماژەی بەوە کردووە، مووشەکی ئێران لە ئێستادا دەتوانێت بگاتە 35 بنکەی ئەمریکا و چیتر ئەمریکییەکانی ناوچەکە لە سەلامەتیدا نابن. ئەحمەد خاتەمیش وتاربێژی مزگەوتی گەورەی تاران کە وتاری هەینی تایبەت بە کوشتنی قاسم سولێمانی کردبوو وتی، لە دوای کوشتنی سولەیمانی ئێستا لە عێراق ژینگەیەک هاتووەتە ئاراوە کە دژایەتی هەبوونی هێزەکانی ئەمریکا لەو وڵاتە دەکات و دەبێت ئەم ژینگەیە بەردەوام بێت تاوەکو دوایەمین سەربازی ئەمریکی لە عێراق دەردەکرێن. لەلایەکی دیکەوە هاوسەری قاسم سولەیمانی پاش کوژرانی مێردەکەی پەیامێکی بڵاوکردە و ڕایگەیاند هاوکارەکانی بەرنامەکەی تەواو دەکەن. لە پەیامەکەیدا هاوسەری سولێمانی کە بە شێوەی دەنگی پەیامەکەی بڵاوکراوەتەوە هەڕەشەی ئەوەی لە ئەمریکا کردووە بەرامبەر هەر دڵۆپە خوێنێکی سولەیمانی دەبێت باجەکەی بدەن. پاش نوێژی هەینیش دەیان هەزار هاوڵاتی ئێرانی ڕژانە سەر شەقامەکان و دژ بە کوشتنی فەرماندەی سوپای قودس دروشمیان دەوتەوە. خۆپیشاندانەکان هەرێکە لە شارەکانی، تاران، تەبرێز، کرمان و ئەسفەهانی گرتەوە و بەپێی ئەو ئامارانەی کە ڕاگەیاندنە ئێرانیەکان بڵاویان کردووەتەوە بەشێک لە شارەکان خۆپیشاندانی ملیۆنییان بەخۆوە بینیوە. هاوکات لە پارێزگای کرمان کە شوێنی نیشتەجێبوونی خانەوادەی قاسم سولێمانییە، سەدان هاوڵاتی وەک هاوخەمی لە بەردەم ماڵی ناوبراودا گردبوونەوە و وێنەی سولێمانییان بەدەستەوە گرتبوو. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام.